هەر تەغتیەیە داپۆشینە و مقاومشیان نایە بەس ئەلەقەل تۆ دەڵێن تۆ محافظەی خوارەوە ئەکەی. autogenous healing، autogenous healing یانی خۆی بە تەبیعی خۆی خۆی چاکاتەوە. زۆر جار درز کە بەهۆی ڕتوبەتەوە بەهۆی تەفاعلاتی شتەوە کۆنکریتەکە ئەو مادانەی کە تیایەتی تەکەلوس و شتی وا ئەکا وردە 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 درزەکە پڕەکاتەوە. فلەو حاڵەتانە هەر بەجێ بێڵە کە قەناعەتی خۆر بەجێ بێڵە و judicious neglect ئەمە هیچ یانی ئیهمالێکە قەناعەت بۆ ئەکەی کە ئەڵێ ئەم درزە مەلازم دەستکاری ناکەم و با با بەجێ بێڵە ئیتر چا بێ چا نابێ مشکلە نییە درزێکی یانی ئەوە ئەهمیەتی نییە خۆ حکومەی بەسەریا بۆ بۆ شکڵ باش بۆ چاکردنی spalling کە گەیشتە ئەو مەرحەلەی کە disintegration بکە یان تەفەتوت بکە بەربێتەوە مەسەلەن بۆ بەشێکی بچکۆلە وەکو بارد ئەو مەنتقەکەی بۆ گەورەکەیت و هینەکەیتەوە سواغیتەوە بە یەکی لەو موادانەی کە لەبەردەستایە باشە بچیمە پێ احتیاجیش ئەویان نەبێ بۆ چکا بۆ small spalling باسەکەی ئەمیش بەشێکی لەو شکڵە ئەگەر زۆر بوو ئەم پرۆسەیە بەکارێنی ئەگەر لە حاڵەتێک لە spalling یش نووسراوە ئەگەر گەورە بوو مەنتیقەکە ئەمە پرۆسەکەیەتی step ەکانی نووسراوە ئەوجار تەبعەن ئەشکێنی ئەو کۆنکریتەکە خۆی تۆزێکە تۆ زۆر زۆر گەورەیەکەی تا ئەگەیتە سەر شیشەکە ژێر شیشەکەش هەم دیسانەوە تۆزێ بەرەو خوارتر بۆ ژێر شیشەکەش ئەمانە توانی بە چەکوشی بشکێنی ئەوانە بە drill و ئەمانە بەرەو خوارتر ئینجا هینیش ئەگەر بە بڕینیش بێ بەو شکڵەش هەرە بێت دوایی باش بە ئاو بە پەمپ پاکیەکەیتەوە بە هەوای گەرم و بە بە پەمپ دیسانەوە وشیەکەیتەوە یەک دوو جار بە کامیلی وشک بێتەوە مالی بڵێ لاسقی لێیت و overlay ەکەی بەسەرە. جۆری تریشمان هەیە کە پێڵن gunite ئەو shotcrete shotcrete بناوەکەی دیارە وەکو دەمانچە کۆنکریتەکە دەرەچێ بڵێن shotcrete ی پێڵێن یان gunite ئەمە کۆنکریتەکە زۆر water cement ratio کەی کەمە و تەبەنە بێ بە قوتیش بێ بە جیهاز یەکسەر بە دیوارەکەەوە هەتا بە دیواری شەوە نووسێ بە سەقفی شەوە نووسێ ئەو جزە شکاوەی پێچاکەیتەوە پاشی کە مشەبەک ئەومانە دانێی لە tunneling ا عەلی اطلاق تقریبا ئەوە بەکارێنین بۆ tunneling ئەگەر مجرد خۆی شاخەکە بێ و نەتێ دیواری کۆنکریتی ئەمانەی بۆ دروست بکەیت ئەویش procedure ەکەی وەکو لێرەیا ئەبینی ئەمە جیهازی زەخەکەیە ئەوە شوێنە شوێنەینەکەیە بەم جیهازی زەخە یەکسەر پەمپێکات ئەوێ بۆ بۆ کۆنکریتەکە ئیتر هیچ قاڵب و شتی وای ناوێ خۆ یەکسەر ڕائەوەستێ و پێوەی ماڵەیەکی کەیت و تەواو بەس ئیحتیمالی چییە ئاوا لە ژێر چیمەنت لە ژێر باڕەکانا چیمەنتۆ چیمەنتۆ نەچێتە ژێری فەراغ بەجێڵێ کە فەراغ بەجێش تەبعەن ترسی مەسەلەی ڕتوبەت و ژەنگان و شتەکانی ئەمە pre-pack concrete pre-pack ینی پێشەکی کۆنکریتەکە حاضر کردو مەعەدا چیمەنتۆکەی نەبێ ئینتر یا یا بەس چەوەکە بە تەنیایەوە نۆفاینی پێڵێن یا چەو لمە لە زۆر حاڵتا بەس چەوەکە بە تەنیایە قاڵبەکەی تو چەوەکەی ڕۆکەیتە ناوی مەجالێکی بۆ هێڵیتەوە دوایی بە زەخ موونەکەی کەی بە ناوە ئیتر خۆی ئەچێتە ناو ئەم جێگایانەیەوە و پڕ بێتەوە و پڕێکاتەوە ئەوە پێی ئەڵێن pre-packed concrete. ئەمەش بە هەمان پرۆسەرەوە هەیە pre-packed concrete. Concrete replacement ئەمە بە کامیلی بە کامیلی ئەو بەشە وەکو کۆنکریتی احتیادی پێەکەیت مەسەلەن ئەگەر دیوار بێ قاڵبی احتیادی لێیت و شیش شیشەکە تەقویاکەیت و لەسەرەوە تێیەکەی تریا بە زەق بێ بە عارەبانی باش تێ بێ ئەمەش ئەگەر لە ژێرەوە بێ سەقفەکە بێ بە کامیلی تۆ شکانوتە لاو بردووە بە کامیلی تێیەکەیتەوە. هەنێک تریشمان ئێمە بۆ پارچەی بچوک بچوک ئەمە ئەمەش ئیعتیادیە هەر مونەکە بەدەست بەدەست توانی بیگریتەوە بەس تۆزە مونەیەکی وشک بێ ئەو شوێنە تەبعەن قەراغی شانی بۆ بکە قاڵبی لێ بکە بەر نەبێتەوە ئەتوانی هەر بەدەست بەدەست پاڵی پێوە بنیت و بچێتە شوێنە شکاوەکەوە و دوای بە چەکوش ئاوا لێ بێت بە چەکوش لێی بەی بۆ چەکوشەکە compaction ە بە تەختەیەک بە چەکوش لێ بە بچێتە داوە زۆر جار بۆ بە شوێنێ هینی تێ ناکەوێ ناتوانی زۆر تێ بکەوێ یا شوێنەکەی کەمە ئەوە باشترین شوێنە ئەگەر spalling کردبێ و کۆنکریتەکە مەسەل لە لە cover ەکەی لێ بووبێتەوە یا پارچەیە شکاوی بچکۆلە بێ. Okay کە conclusion ئەگەر بڵێین crack ەکە بەو چوار سەبەبە ڕئیسیەکە و settlement نەبێ، چوار سەبەبە ڕئیسیەکە یانی غەڵەتی دیزاین، workmanship، overloading، لەگەڵ material، زائیدەن تەبیعی settlement، چونکە settlement یش ئەگەر بە جارێ چاری نەکەی هەر لەوانەیە هەر مستمر بێ نازانی settlement وەکو بین وایە طویل المدایە یەکسەری هەیە و long term یش هەیە. ئەگەر سەبەکە وانە نەبێ واقع حال ئەوەی گوێ مێرێ. crack مشکلێکی گەورە نییە، هەرەوەی لەوانەیە بڵێ نەفسیە ناخۆشە، یان بەس ئیحتیمالی ئەوەی هەیە کە ببێ بە سەبەب بۆ غەڵەت و بۆ زەرەر زیانی گەورەتر. لەو حاڵەتە بێ ئاگاداری معالەجەی بکەی. ئەگینا ئیعتیادیەن بەهۆی مەوادەکانێک کە بەکارێنین عادەتەن crack دروست ئەبێت. ئەوەی ئەو ئەوەی پێم بڵێ concrete crack ی تیا نییە، بینا مەوادەکانمان crack ی تیا نییە، قەت بڕوا پێ ناکەم، مستحیل. Recommendation لە حاڵەتی هینا تەبیعی لە حاڵەتی معالەجەکە لە بیری نەچێکە موادێکی زۆر زۆر بە قوت لەوە بەکارمێنێ کە ئەسڵەن موادەکەیە. تەبی نابێ زەعیفتر بەکاربێنی، بەس زۆر زۆر بە قوتیش بەکارمێنێ، چونکە هیچ ئیسفادەی نییە، لەوانەیە لەولاترەوە crack ەکە دروست بێتەوە. بە قوت بێ بەڵام زۆر زۆر لە خۆی بە قوتتر نا و نابێ لە خۆشی زەعیفتر بێ بۆ چاکردنی. Do not use brittle material، قەت مەوادی هیوا بەکارنێ کە brittle بێ، کە هەش بێ، کە زوو crack ی تیا دروست بێتەوە. مرونەی هەبێ باشترە، یا قابلی تۆزێ حەرەکەتی هەبێ، ئیستیتالەی هەبێ، بۆی با crack دروست نەبێ. وبالتاکید طبعا ئەگەر ئاسنی تیا بوو پێش ئەوەی کە معالەجەکە بکەی، پاش لە پرۆسەی چاکردنەکە محافەزەی شیشەکە بکە لە ژەنگ هەڵێنان، تر بە بۆیە بێ یان بە ئسلوبی تر بێ، بە داپۆشین بێ بە نەوێ. طبعا ئەو restraint ەی کە بوو بە سەبەبی crack ەکە ئیتر overload بێ یان خۆی لە ناو خۆیا بێ، مەسەلەن بیناکە درێژە ئەگەر توانی expansion joint ی تێ بکەی تێی بکە، بۆ نا مەسەلەن 40 50 مەترە سەبەبەکە ئەزانی خەتای ئەوەیە درێژە و تەمەن تەقەلوز بووە، وەرە expansion joint دروست بکە بۆیکە ئەو restraint ە نەمێنێ کە دروستی کردووە، وەختە کەمێ بێتەوە بەنای. Release the original never cover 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 a crack just not قەت دایمە بۆ لەبەر خاتری بڵێ وەڵا بکا دیار نەبێتەوە. هەر بەرەڵا بێ باشترە گەر لە حاڵەتێک تۆ هیچ معالەجەیەکی نەکەی، دایمە پۆشە، یانی بەس مجرد بەس بۆ داپۆشی بۆ شاردنەوە. ئەوەش هەندێک مەسادیرە لە کەشە هەیە توانین استفادەی لێ بکەن ئەگەرێکی بێ. زۆر سپاسانەکەم. زۆر سپاس بۆ دکتۆر حەمە ڕەوف، یاخوا هەر تەمەن درێژ بێت و بەردەوام بێت لە بەخششی زانستی.